کلێرە بەقیما ئەو خواردنەی کە بە پیتزای میلی ناو دەبرێت. کلێرە بەقیما خواردنێکی ڕۆژهەڵاتیە. بە شێوەیەکی سەرەکی لەلایەن عەرەبەکانەوە دەخورێت. لەلایەن کوردیشەوە گرنگی پێدەدرێت و دەخورێت. خواردنێکی خێرایە و بە ئاسانی دەست دەکەوێت و تامێکی خۆشی هەیە. بەڵام ئەم خواردنە زیانی بۆ مرۆڤ هەیە بە هۆی بوونی ڕێژەیەکی زۆر چەوری تیایدا. توێژینەوەیەک باز لەوە دەکات. خواردنی کولێرە بەقیما بەباش و پێویستدا دەنێت ئەگەر بە پێی پێویستی بخورێت و ڕەچاوی پاک و خاوێنی بکرێت لە کاتی ئامادەکردنیدا. هەروەها ئاماژە بە زیانەکانی دەکات ئەگەر بێت و بە ڕێژەیەکی زۆر بخورێت. توێژینەوەکە کە چەند شارەزایەکی بواری خۆراک ئەنجامی داوە. خواردنی کولێرە بەقیما سوودی بۆ تەندروستی مرۆڤ هەیە. لەبەرەوەی بەشێکی زۆر لە پرۆتینی ئاژەڵی تێدایە لەگەڵبوونی چەوری ئاژەڵ. بەڵام لە هەمان کاتدا پێویستە زیادەڕۆیی نەکرێت لە خواردنیدا. پرۆتین لە کاری دروستبوونی ماسولکە و زیندە چالاکیەکانی لەش بەشدارە و دەچێتە پێکهاتەی خوێنەوە، چونکە ڕێژەیەکی باش ئاسنی تێدایە. گرنگە بۆ خڕۆکە سوورەکانی خوێن و ئۆکسجین دەگوازێتەوە بۆ بەشەکانی تری جەستە. چەوریەکەشی سەرچاوەی ترشە چەوریەکان و وزەی ڤیتامینەکانە. هەروەها توێژینەوەکان لەبارەی زیانەکانی کولێرە بەقیمەوە دەڵێن ئەگەر هاتوو بە ڕێژەیەکی زۆر بخورێت، بێگومان زیان بە تەندروستی مرۆڤ دەگەیەنێت، چونکە ڕێژەی ئەو گۆشەی لەسەری دادەنرێت بەشێکی چەوری تێکەڵە. چەوریەکەشی چەوری ناتەندروستە. کۆلیسترۆڵ زیاد دەکات و کار دەکاتە سەر بۆریەکانی دڵ. لە کاتی برژاندندا مادەی ئەماین دروست دەکات کە کاریگەری لەسەر تەندروستی هەیە. یەکێکی تر لە زیانەکانی کولێرە بەقیما بەهۆی ئەوەیە ڕێژەیەکی زۆری خوێی تێدا بەکاردێت. ئەمەش دەبێتە هۆی ئەوەی یوریک ئەسید زیاد ببێت لە لەشی مرۆڤدا. ئەمەش ڕاستەوخۆ کار دەکاتە سەر جومگەکان و گورچیلەکان. کولێرەش وەک بەشێکی سەرەکی بەکاردێت لە دروستکردنی کولێرە بەقیمەدا. ئەمەش وا دەکات سۆدا بەشێک بێت لە پێکهاتەکەیدا. پسپۆڕانی بواری خۆراک ئاماژە بەوە دەکەن. بەکارهێنانی سۆدەی نان بۆ دروستکردنی نان و سەمون و کولێرە زیان بە تەندروستی مرۆڤ دەگەیەنێت، لەبەر ئەوەی دەبێتە هۆی تفتبوونی خوێن کە مەترسی هەیە لەسەر دڵ و ئەندامەکانی تری جەستە و نەرمبوونی ئێسک و کلۆربوونی ددان. هەروەها ڕێژەی مادەی سۆدیۆم زیاد دەکات کە لەوانەیە ببێتە هۆی بەرزی پەستانی خوێن و لاوازکردنی دڵ و تێکچوونی کرداری هەرسکردن. لەگەڵ هەموو ئەمانشدا کاریگەری ڕاستەوخۆی هەیە بۆ زیادبوونی کێش. بۆ دڵنیابوون لە پاک و خاوێنی کولێرە بەقیمە و خۆبەدوورگرتن لە زیانەکانی، پێویستە دڵنیابیت لە سەلامەتیە و گۆشتەی کە بەکاردێت بۆ کولێرە بەقیما. هەروەها شوێنی ئامادەکردنەکەی تا چەندێک تەندروستە. پاک و خاوێنی کەسێتی ئەو کەسانەی کولێرە بەقیما دروست دەکەن لە ڕووی پشکنینی تەندروستی و کارمەندەکە و بەکارهێنانی کڵاو و سەدرێ و دەستکێش. بە پێڕێنمایەکان ئەو شتانی کە بەکاردێن تا چەند تەندروستن و پاک دەکرێنەوە بە جوانیەوە و ئاوەی بەکاردێت بۆ دروستکردنی کولێرە بەقیما تا چەند پاکە، چونکە سەرچاوەی سەرەکی دروستبوونی نەخۆشیە. BMC بۆ هەموو بینەرێ.